کورە بەخۆی هەرچی هاتبێ من دەڕۆم. وە ژیانە منی تیام تخوا ئەوە شووە من کردم ئەگەر ئەو باوکم بمایە حاڵەکەم ئێستا ئاوا نابوو. ئەو باوکم خۆ عەزەلی. دایکە کاک سەعدی هین یەشار هاتووە. ئەی ڕۆ یەشاری ئامۆزای. باش باشە برێ یەشاری برێ کەسمان لە مارێ نییە کاکە برێ کەس کورە ئەزانێت عەزێمانەیە. کورە کو دەزان؟ وەڵا ئەزانێ. کێ پێی وتووە؟ خۆی وتی؟ ئا خۆی زانی خۆی زانی. کورە برێ کاکە برێ تازەی دانانێنەوانە. چی بکەین ئێستا؟ شتێ بکەن. کاکە من سەعدی لە ماڵ نەبێ سەعدی شتێ لێ بکەن. بابە تازیە سەعدی بڕۆ ئەبێ بە تۆ. بابە کورە خۆت شارەوە. کورە بابە خۆ پشیلەی ناشارنەوە. کورە ئێ چی بکەین کاک سەعدی حەیامان ئەچێ. کورە چ بکەم لەوێ دڵ چ تۆ بە قسەیان کرد. ئەو کراسی منێ کورە وا بڕۆ هێناومە تۆ لای خەیات. کورە خۆرای کەمە بەری کەمە سەر. کورم عەیبە کورە. خێراکە. کورە وەش جانم. لەوێ چاوەڕێکە. پێم وتووە نامەحرەم لە ماڵەوە. بەخێر بێ. سپاس. یەشار گیان بەخێر بێی دایکت چۆنە؟ بەخێر هاتم. ئەوە بۆ تەلەفۆن جواب نادەنەوە؟ وەڵا هی من بە شەحنەوەیە. هی منیش silent بووە. ئەی تۆ کاک بێژەن. بارێ مەر شەحنی تیا نیە من. ئەی تۆ واز لەوە بێنە ئەی جواب دەرەوە جواب دەرەوە. کورە تەلەفۆنی خۆتە. ئەوە کە چوم دەرگام کردەوە بە تاقە شەمسی ئەها شەحم بۆتەوە سبحان الله. قوربان. ئەرەڵا. ئەی مامەوان چۆنن باشن؟ وەڵا لە خوا بەزەوە کوا کاک سەعدی؟ کاک سەعدی لە کوێ؟ ڕۆشتووە. چووە بۆ کوێ؟ کاک سەعدی کابرا تاجرە لە هەولێر number one خۆیەتی خەریکی کەسابەتی خۆیەتی. وەرە برای مردووە. چی؟ سەعدی برای مردووە ئێوە چینە؟ وەڵا ئەڵێ لەو ماڵە تازێ نیە سەیری ئەو جەلالە. نا وەڵا وەڵا تازێ چی غەڵەتی غەڵەت کە. هەموو ڕەنگێکی تیایە. کورە تایەتی. کورە سەعدی مردووە ئاخر شێتم. کاک سەعدی مردووە. کاک سەعدی مردووە. کورە براکەی سەعدی شێتم مەکەن. ئەی هاوار. پێش قسەم لەگەڵ سەعدی ئەکە سەعدی چی مردووە؟ سەعدی نەمردووە براکەی شێتم مەکەن براکەی مردووە. بە چی ئەزانی؟ چۆن ئەزانی؟ ئێ من لە بازاڕ بینیم. کابرا مردووە بە چی بینی؟ ئەی هاوار لافیتەکەیم بینی. چی نووسرابوو؟ نووسرابوو پرسەی ساڵح کە برا دەکاتە برای سەعدی بەزاز. کورە هەڵەی تایپە تایپ. هەڵەی تایپی چی خۆ social media نیە. ئەمە هەر ئاوایە. یەشار گیان ڕۆڵە هەزار ناهۆی ئاوا لە یەک کەشە ڕۆڵە. دایکە وە ئەوە لە مەکتەبیش هەر وابوو دوای ئەوەی ماوەیە پێش سە نازانم ئاگادار بوو تۆ بیرت نییە ماتۆڕ لیدا کە ماتۆڕ لیدا مام و ئەوان بردیان بۆ هندستان لەوێ عەمەلیاتی مێشکیان بۆ کرد دەماغیان دەرکرد کەلەمیان دانا لە جی. کورە شێتم مەکە کاکە شێتم مەکە ئێستا باشە بۆ ئێوە نازانن؟ ژەنە سەوتە مۆبایلی کێیە؟ کورە بەخوا من تاو نییە. هی منیش بە شەحنەوەیە. وەڵا تازە گوێم لێ بوو. کورە ئامۆزا موبایلی کورە کاکە وەڵا. گوێ زرنگاوەتەوە. وەڵا شێتتان کردم وەڵا گوێم لە سەوتی مۆبایل بوو. گوێمان لە هیچ نییە. شتی وا نییە. مۆبایل چی کوا؟ یەعنی سێ کەس گوێی لێ نەبووم بە تەنیا من گوێم لێ بوو. کورە تەواو نی حەبەکانت خواردووە؟ وەڵا گوێم لە سەوتەک بوو. کورە وەڵاهی تۆ تەواو نیت کاکە. ئامۆزا ئەمڕۆ تۆ کورە وەڵا شێتم دەکەن. باشە من دەڕۆم دوایی پێم بڵێ بزانم تازیەکە لە کوێیە. با سۆراغێ بکەم ئەگەر وابوو پێت ئەڵێم قەیچێکە. بزانە تازیەی ژنانیان هەیە؟ نا نا نییە. ئەوە چ بوو سەوتە؟ سەوت سەوت. سەوت؟ وەڵا گوێم لە سەوتەک بوو. کورە وەڵاهی تۆ تەواو نیت کاکە. ئامۆزا ئەمڕۆ تۆ کورە وەڵا شێتم دەکەن. نا ڕۆڵە گیان هیچ نییە. خەتای لێ هاتووە. بەس دوایی پێم بڵێ بزانە ئەگەر تازیەی ژنان هەبوو سەوزە و ژیلەش لەگەڵ خۆم دەینم باشە؟ ئەگەر هەبوو تەڕەتیزەش بێنە لەگەڵ خۆت ئەوە پێم مەسەلەیە. وەڵا هیچ گوێم لە سەوتەک بوو. بڕۆ بڕۆ بڕۆ. نا ڕۆڵە گیان. خواحافیز. خواحافیز. خواحافیز بێ. سەلام کە لە نەرمین. وەی ئەوە چی بوو؟ کوا سەعدی بێنە دەرەوە. سەعدی بێنە دەرەوە. هەموو گیانی بۆ بە ئارەق. لەگەڵ فرنی سەبوونی بێ من مردم و باسی تازەی ژنان دەکەین. ئەی ئەوە لێ. کورە قوربانتان بم کورە زەلامەکە یەک کەس کەس ناناسێ دەرێ بەخێر بێ بەخێر بێ بەس ژن بینیە لەو بەریش بینیە نابێ. خۆیان بە یەکتری دەناسێن عێل و ئەژدادی یەکتری نیە خورد دەکەنەوە هەموو یەکتری دەناسن لۆ بە قوربان بم یەک شتم بۆ دەوێت. بڵێ. کاکە بەس مەجالەکم بدەنێ با سبەینێ ئەو تازیەیە بڵاو مەکەنەوە برێن. نابێ. کاکە شتە چکە کاکە ئەگەر گۆتیان تازیە لە چێ برێن لە بەسڕایە. سەعدی تۆ نە عەرەبی نە خێزانت عەرەبە نە باوکت عەرەبە تۆ بەسڕە بۆ. خۆش نییە. ئا برین هەتا تۆڵەی خۆیان نەکەنەوە تازیە دانانێ. بۆ خۆ دوژمنایەتی و نییە. دەبرێن دوژمندار بوو. دەبرێن ساڵح دوژمندار بوو. کاک ساڵح بڵێ ناسم کاک ساڵح. کاک ئێستا چی بکەین؟ کاکە یەک شتی کە هەموو دەکەن. تۆرە دەرەوە سوتای بێ. کاک سبەی ئێمە تازیەکە دانانێین دووسبەی خەڵک نایەنەوە مالێ ئەو کاتی بڵاو کەنەوە قێڕەسیم فێرە چی دەکەم. کێنە سەفەری. چ دەکرێ سەفەری ها؟ کورە بەسە زمان درێژ بەسە. باشە ئەو کاتی کاکە نیە حەلە چی دەکەین؟ کورە سەعدی گیان ئێمەش کەس و کارمان هەیە. هەی قارەمان هەی. ئەمن نەم دیە لە هیچ دەور و زەمانەکی کابرا برای مردبی تازێ هەبیتن بە خۆشی لەوێ نەبی. کورە قارەمان جان کورە بە خۆت پیاوی بابت پیاوە حیل و عەشیرەتە دەم و پیاوە کورە کاکە ئەوە هاتم ئەوە هاتم. برام ئەوە دواین قسەیە پێت دەرێم وەرەوە و تەواو خواحافیز. ئێستا هاتم. خواحافیز خواحافیز. دیتت قارەمان واز ناینی قارەمان قارەمان چ قارەمانیە غیرەتی پشیلە چشی نییە کاکە من دەڵێم. باشە بڕۆ. ئەی ساڵح. کاک ساڵح. تەپەسەکە لە بەلا خۆشی دەکرد خودا حافیز. خوا ئەگەر برای نامرد ئا ئێستا خۆم زای چیم پێ کرد. لێ بێنە دایکم. بە قورعان زۆر پیاو بوو کاک ساڵح. تۆش بۆ چیە گری؟ نە ئەیناسێنێ.